ئەتوی بتوانی بچێ دەری آخر قوربان خێزانی خۆمە بام ژێرە بم ئەخر نابی قوربان دەمێ بزانم مەوزوع چییە دەتەوێت کێشەکە حەلبی فەرموو بۆ دەری قوربان تکات لێ دەکەم با لێرە بم کاکە نابی فەرموو وەردانیش بڕۆ دەری فەرموو بەخێر بێ زۆر سپاس قوربان ئەو پیاوەت دەناسی بەڵێ قوربان هاوسەرم بوو تۆ شۆ لە ماڵ بووی بەڵێ قوربان لە ماڵ بوو لەنە پیاوەکە دەڵێ لە ماڵ نەبوو دەرچوو بووی قوربان دەری کردم ئەگەر نا لە ماڵەوە بووم ئەو تۆ دەرکرد بەڵێ قوربان ئەو دەری کردم چۆن ساعت 3 شەو هاتووە ماڵەوە زۆر سەرخۆش بوو ئەوەنەی خواردبەوە کە تەنانەت منیشی ناناسیەوە تر منیش قسەم لەگەڵی کرد چکە بێزار بووم لەو ڕەفتارانەی دەستی لە بەرز کردمەوە و کردمێ دەرەوە باشە تۆ بە ئارەزووی خۆت شوت پێ کرد یان بە زۆری قوربان بەداخەوە هەڵبژاردەی دڵم بوو بەڵام خۆزگە لە سەرەتاوام زانی کە ئاوا سەبابت ئاگادارە بۆ کێشنگۆ باوکم بەڵێ نەخێر ئەدیلۆ پێت نەگوتیە چونکە باوکم لەسەر ئەو کوڕە حاشای لە من کرد مەگری ئەو ئاوەی خۆوە ئەو ئاوەی خۆوە سپاس قوربان ئەو شەو لەکوێ بووی لە ماڵی پورم بوو باشە سکاڵا لەسەری هەیە بەڵێ قوربان زۆر باشە سیروان یوسف مەولود ئەنوەری بەنە تێست باشە تێستی کوحولی لۆ بکەن خەبەرم دەنەوە ئەتوو ژمارەی باوکت لێرە بنووسە دەبێت قسەی لەگەڵ بکەم باشە ئاخری پێ ناوێت دەبی باوکت بێتە ناو کێشەیە چکە ئەوە شتێکی گەورەیە هەروە بە ئاسانی تێپەڕ نابی بنووسە ئێستا تەلەفۆن لۆ دەکەم سڵاو کاک نادر دەتوانێت تا بنکەی پۆلیس بێت هیچ نییە لە باش چاوەڕێ دەبی خواحافیز